حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم چی لە دۆلاری داهاتی نەوت و گومرگ و هاوپەیمانان دەکات؟ حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم مانگانە لە داهاتی نەوت و گومرگ و هاوکاری هاوپەیمانان 500 ملیۆن دۆلاری دەست دەکەوێت، بەڵام نایخاتە بازاڕەوە و نازانرێت چی لێ دەکرێت. ئەگەر حکوومەت ئەو دۆلارە بە نرخی بانکی ناوەندی بداتە بازرگانان، شڵەژانی بازار و بەرزبوونەوەی نرخی کاڵا و شمەک ڕوونادات. حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم لە 9 ساڵی ڕابردوودا چەند دۆلاری دەستکەوتووە؟ بە پێی ئاماری فەرمی وەزارەتی نەوتی عێراق، هەرێم لە 2014 تا 2022 بە بەهای 58 ملیار و 818 ملیۆن دۆلار نەوتی فرۆشتووە. لەو بڕەش لە 43 بۆ خەزانەی حکوومەت گەڕاوەتەوە کە دەکاتە 25 ملیار دۆلار. بۆ ساڵی 2022 مەزەدە دەکرێت بەلانی کەمەوە 4 ملیار دۆلار بۆ خەزانەی وەزارەتی دارایی هەرێم گەڕابێتەوە. واتە لە 9 ساڵی ڕابردوودا نزیکەی 30 ملیار دۆلار داهاتی نەوت هاتوۆتەوە هەرێم. ئەمە جگە لەو دۆلارەی لە گومرگ دەستکەوتووە. هەروەها هێزەکانی هاوپەیمانانیش ساڵانە 240 ملیۆن دۆلار بە پێشمەرگە دەدەن. پرسیارە نەزانراوەکە لێرەدایە، ئەو 30 ملیار دۆلارەی لە 9 ساڵی ڕابردوو حکوومەت دەستی کەوتووە و بە دیناری عێراقی گۆڕدراوەتەوە چی لێ هاتووە؟ خۆ نەخراوەتە بازاڕەوە. ئەگەر حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم دۆلار بە نرخی فەرمی بداتە بازرگانان چی ڕوودەدات؟ بە پێی وتەی پسپۆڕانی ئابووری، ئەگەر حکوومەت بە نرخی فەرمی بانکی ناوەندی 100 دۆلار بە 146,000 بە بازرگانان و کۆمپانیاکانی هاوردەکردنی مادە خۆراکیەکان بدات، ئەوە نرخی کاڵا و شمەک لە بازار گران نابێت و هاوڵاتیان زیان لە دابەزینی بەهای دینار ناکەن. هەروەها لە حاڵەتێکیشدا حکوومەت 100 دۆلار بە نرخی 146,000 بەو هاوڵاتیانە بدات کە بە مەبەستی چارەسەری نەخۆشی و خوێندن سەردانی دەرەوەی وڵات دەکەن، ئەمە ژوا دەکات بارگرانی سەرشانیان کەم بکاتەوە. ئەو داهاتە زیادەی حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم لە بەرزبوونەوەی دۆلار دەستی دەکەوێت بۆ کوێ دەڕوات؟ بە پێی بەدادەچوونەکانی پەیام، حکوومەتی هەرێم لە 2022دا مانگانە زیاتر لە 154 ملیار دیناری لە بەرزبوونەوەی دۆلار دەستکەوتووە، بەڵام نازانرێت چی لێکراوە. وڵاتانی جیهان لە کاتی قەیران و تەنگەژەکاندا هاوکاری هاوڵاتیان دەکەن، بەڵام حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم بە پێچەوانەوە لەم دۆخە سەختەدا باج و ڕسوماتی لەسەر خەڵک زیاد کردووە. ئەمە لە کاتێکدایە بەراورد بە پێشبەرزکردنەوەی نرخی دۆلار لە 19 دوانزەی 2020 دیناری عێراقی لە 130 بەهاکەی لەدەستدا. ئەگەر حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم ئەو قازانجەی لە بەرزبوونەوەی دۆلار دەستی دەکەوێت بەسەر هەژاراندا دابەشی بکردایە، دۆخەکە بە ئێستا نەدەگەیشت.